نکاتی بده تفی بشه انگلیزی تلویزیون فرانسه 24 مسرور بارزانی شوردار جواتاس شهر ماکستان بالکشان سروی که افروشانه ها چی بویج انجام شکست خارنا استراکتورا سیاستی لعراق و دفرهات روجوه گر امبنرنا عراق بخود بینین هجمارا کامازن سنیان دجی سیاستنا بغدان لمرجنية تفاوان سرب داعش بنو آلی گریوان بن او مفاجوه در فتیج بو خود یاری کرنی ورد کرنو داعجی یاریان ویرا شبکه هەر لە دیمانەکەیدا لەگەڵ پەیامنەرەی تەلەڤیزیۆنی فرانس 24 مەسرور بارزانی ڕاوێژکاری ئەنجومەنی یاساییی هەرێمی کوردستان تیشکی خستە سەر دوا پەرستانەکانی ناوچەکە و عێراق بەتایبەتی و ئاماژەی بە ئەولەوێتی ئێستای هەرێمی کوردستان کرد کە پاراستنی کوردستان و سنوورەکەیەتی و گوتی ئەولەوێتی سەرەکیەمە پاراستنی کوردستان و سنوورەکەیەتی هەر بڕیارێکی دیکە پێویست بەوە دەکات لە ئاستی سیاسیدا گفتوگۆی لەبارەوە بکرێ لەبارەی کێشەکانی عێراق و ڕووداوەکانی ئەم دوایەش ڕاوێژکاری ئەنجومەنی یاساییی هەرێمی کوردستان دووپاتی کردەوە کە ئێمە بەتەنها وەک کێشەیەکی ئەمنی و سەربازی سێری کێشەی عێراق ناکەین بەڵکو کێشەیەکی سیاسیشە لەبارەی هەوڵەکان بۆ پاراستنی گەلی کوردستان لە هێرش و مەترسیەکان مەسرور بارزانی گوتی ئێستا پێشمەرگە بۆ پاراستن لە سنوورەکان جێگیر کراون و توانە و ئیمکاناتی تەواومان هەیە بۆ پاراستنی سنوورەکان هەرچەندە تا ئێستا لە چەند ناوچەیەکدا پێک دەدان ڕوویداوە بەڵام پێشمەرگە توانیوێتی یاساییشی ناوچەکە بپارێزێ و بارودۆخەکەش کۆنتڕۆڵ بکات لە وەڵامی پرسیارێکی دیکەسی لە پێکاتەی دەوڵەتی ئیسلامی لە عێراق و شام ناسراو بە داعش کرد و گوتی ئەوان نیازی مەزراندنی دەوڵەتێکی گەورەتری ئیسلامی و جیهانی ئیسلامیە ژمارەی گروپی جودا پەیوەندیان پێوەی کردووە و زۆر گروپیش لە دەرەوە پەیوەندیان پێوەی کردوون ڕێکخراوەکە سەرنجی جیهادیەکانی لە سەرانسەری جیهان بۆ خۆی ڕاکێشەوە و گوتی بە پێی زانیاریەکان زۆر هاوڵاتی لە وڵاتانی ئەوروپا چ ئەوانەی هەڵگری جووتڕەگەزنامەن یان بەرز ئەوروپین پەیوەندیان بە داعشەوە کردو و ئێستا شەڕ دەکەن لەبارەی ئایندە و هەنگاوەکانی هەرێمی کوردستانیش مەسرور بارزانی گوتی کوردستان ئێستا دەوڵەتێکی دیفاکتۆی سربەخۆیە اعترافی یاسایی پێ نەکراوە بەڵام هێزێکی ڕێکخراو و دامەزراوەی هەیە بۆ بەرگریکردن لە خۆی و ئێرادە و وێستیش هەیە بۆ ئەم هەنگاوە بە گوێرەی پەرستاندنی ڕووداوەکان بڕیاری پێویست دەدات کە هەنگاوی داهاتووی کوردستان چ دەبێت لەبارەی ڕۆڵی کۆمەلگای نێودوڵەتیش بۆ دانان بە سەربەخۆی و کۆتایی هاتن بە بینەتەکانی گەلی کوردستان ڕاوێژکاری ئەنجومەنی یاساییی هەرێمی کوردستان گوتی من نازانم ئەوان چ دەکەن بەڵام ئومێدەوارم لە ئەرزی واقع تێبگەن و با شێوەیەکی جیاواز سەیری عێراق بکەن و بڕیارێکی بوێرن و لەو ڕاستیە تێبگەن کە کوردستان ناتوانێت قبول بکات لەگەڵ ملیشیەکان بژیت کە ئەمڕۆ وڵاتیان کۆنتڕۆڵ کردووە هەروەها گوتی باشترین ڕێگەشت ئەوەیە ڕیفراندۆم بکرێ و خەڵک قسەی خۆی بکات لەبارەی ئەو دەوڵەتەش کە دێتە دامەزراندن مەسرور بارزانی گوتی کوردستان بە دۆستایەتی و یەکتر قبولکردن و لێبوردەیەوە ناسراوە خەڵکی ئەم وڵاتە لە باکگراوندی جیاواز پێکاتووە بەڵام هەموو بە ئازادی لە کوردستان دەژین ئێمە وڵاتێکی دیموکراسی و لێبوردە و خۆشگوزەران دادەمەزرێنین لە بەشێکی دیکەدا داوەڵگای نێودوڵەتی کرد کە کاتی ئەوە هاتووە کار بکەن بۆ کۆتایی هێنان بانکەکانی گەلی کوردستان و پشتیوانیکردن لە مافەکانی گەلی کورد